تیمەکانی بانگەشەی مەڵبەندی چەمچەماڵ و ئەنجومەنی تەکیەی کۆمەڵی دادگەرین بە یاواری ئەحمەدی حاجی ڕەشید ئەندامی خولی پێشووی پەرلەمانی عێراق و فەخرەدین قادر سکرتێری پێشووی پەرلەمانی کوردستان لە ناو بازاڕی تەکیە بانگەشەی لیستی کۆمەڵی دادگەری بە ژمارە 147 دەستی پێکرد و دوکان و بازاڕەکانی ناحیەی تەکیە دەگەڕێن و پەیام و دیدی کۆمەڵی دادگەری بە هاوڵاتیان دەگەیەنن. هاوڵاتیانیش وێ ڕای دەستخۆشیان لە ئەندامانی پێشووی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنەرانی عێراق هیوایان خواست هاوشێوەی ڕابردوو و کاندیدانی کۆمەڵی دادگەری لە جێگای متمانەی ئەواندا بن. ئەمیسانانە خۆیان ئینسان گەلێکی بەڕێزن، ئیتر ئێمە ژاهلی تاقوا و دینداری، ئیتر ئەگەر شتێکی ئەوە بێت دەبێ خوای گەورە سەرکەوتوویانگە. ئەم پیاوەشان حیساب کە خەڵکی مەدەی خۆمانە و خوای گەورە پایداریگە، ئیشەڵا سەرکەوتوویەکە ئینسانی خەڵکی شارەکە بێزانێ مەعانەتی شارەکەمان چۆنە، چیمان ناوێ چیمان ناوێ سال لە بێ ئیشەڵا خوای گەورە لەگەڵ خەڵک زیاتر چی ئەوێ لە منتیقەیە لەم پیاوە بەتاری خەڵکی چی ئەوێ خەڵکی کاری چاچی ئەوێ چانێ ئاوە جادوبانە ڕێگاوبانە ئیترام شتانەیە پێ بڵێمەوە تۆزە ئێمە ئەم سەنای ئێمە زۆر ئەم چۆن دەکدام بخێ وادان پێماداوی چەمان نەکردووە ئەتسی ئەم جار هەروە بێت ئەوە هەموو سەنعاتکارەکان ئەگەدارن یەک شتیان با نەکردووە جێ ئەزمان بە دیاری کراوە پرۆژەمان بۆ کراوە هیچ شتێکی نییە بەڕاستی مەسی خەمان بە هیچ کەسێکی نەماوە ئەگەر ئەم جارێ ئەوە شتێکمان بکەن ئێمە پێشتر لەگەڵ خەڵکا بووینەوە و لێستا لەگەڵ خەڵکین و لە ئاین دەشای شڵە لەگەڵ خەڵکا بین بەجێتان نایەڵین یەک دروشمێک دروشمەکان ئێمە ئەم پیاوە نمونەکە ئێمە ئەمیش نمونەکە ئێمە ئەوە لە عێراق و ئەمیش لە بەغا بووە ئێمە ڕازگوین لەگەڵتانە یعنی ئەگەر شیشمان پێ نەکرێ خوانە خۆتە درۆتان لەگەڵان ناکرێ ڕازگوین لەگەڵتانە بەرپرسی مەڵبەندی چەمچەماڵی کۆمەڵی دادگەری دەڵێت کۆمەڵی دادگەری و ئەندامانی لە سنوورەکە هەمیشە لە ناو کێشە و ئازارەکانی خەڵکدابوون و لێیان دابڕاونین. ناڵیەوە لەم شارە گەورە بووین و لە خزمەت خەڵکی ئەم شارە بووینە سواز بەخوای پردگار بووە. ئێمە داواکارین لە کەس و کارمان داواکارین لە خزمان لە دۆستان لەوەی کە ئەمان ناسێ بەڕاستی ئێمە ئەم برابر ڕێزەمان کاندید کردووە دەنگ داوە ماوەسا سیروان هەر کەسی ڕابردوو ئێمە بناسێ ئومێ دەکەم ئینشاءڵا پەشیمان نەبێ لەوەی کەوا دەنگمان پێبدا پشتیوانیمان لێ بکەن وەی خوا پشتیوان بێ ئێمەش خزمەتکاریان بین چونکە بەڕاستی ئێمە خزمەتکردن بە واجب ئەزانین بە ئەرکی ئەزانین نەک بمنێت وی ئێمە داواکارین هەر کەسێک منە ناسێ ماوەسا ئازادە ناسێ ماوەسا ئەحمەد مەولەویە ناسێ ماوەسا ئەحمەد حاجی ڕەشیە ناسێ ئەو برا و ڕەفیقانی کە پێکەوەین ئەگەر سیقە و متمانەتان بە ئێمە سیقە و متمانەتان بە بەڕێز ماوەسا سیروانیش هەبێ کە برای ئێمە و ڕەفیقی ئێمە و کاندیدی ئێمەیە پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری لە ڕابردوودا لە عێراق و کوردستان شارەزا و دڵسۆز و خەمخۆر بوون بۆ خزمەتکردنی خەڵک ئێستاش هاوشێوەی ڕابردوو و کۆمەڵ ژمارەیەک کاندیدی شارەزا و دڵسۆزی بۆ پەرلەمانی کوردستان هەیە و داوا دەکەن متمانەیان پێ بدرێت تا بتوانن ئەم جارە و دەسەڵاتە لە گەندەڵی ڕابگرن کە چەندین ساڵە ستەمی جۆراوجۆر لە هاوڵاتیانی خۆی دەکات چیانووری کەناڵی پەیام ناحیەی تەکیە